دیوانی سالم. لە نووری لامعی تەشتێکی ڕاگرت و وتی، ڕوومە. بە دۆشا ئەژدەهای پڕنێشی ڕاکێشا، وتی، موومە. تکام کرد قەتڵی من ناحەق نییە واجب، وتی فەرزە، وتم، بۆ ئاگرت بەردایە عومری من؟ وتی، خوومە. وتم، تەنها منم پابەندی عیشقی تۆ، وتی، گوم بە. هەزارێکی وەکوو تۆ کوشتەی شمشێری ئەبروومە. وتم، گەردەن کەچی عشقت منم تەنها، وتی، شێتی، سەدی وەک تۆ لە هەر سوو بەستەی زەنجیری گێسوومە. وتم، با بەس لە خوانی لوتفی تۆ نەومیدی جاوید بم، وتی، مردووت مرێ، عاشق هەمیشە زار و مەحروومە. وتم، زەخمی دڵم کاریگەرە، توند بوو، وتی، لاچۆ، بە من چی، تیرەبارانی نیگاهی چاوی جادوومە. وتم، زارم لە غەم، ڕوانی، وتی، قانوون مەشێوێنە، وەفا بۆ دڵبەران، هەی بێ خەبەر یەکبارە مەعدوومە. وتم، سالم دزە، دەستی بوڵەند کرد، ئاینەی هەڵگرت، وتی، کێشک چیەم باغە بە دایم خاڵی هیندوومە. لە سینەمدا سەدای ناڵینە بێ تۆ دڵی زارم بەسێ غەمگینە بێ تۆ ئەبەد وەک من غەمیش ساحێب وەفایە ڕەفیق و هەمدەمی دێرینە بێ تۆ. هەناسەی سەردی من دێنێ زمستان گڕەی گەرمی دڵم هاوینە بێ تۆ دەمم تاڵ و سروشکم شۆرە دایم ترش ڕووم و قسەم شیرینە بێ تۆ دڵم باغ و گوڵم فرمێسکی ئاڵە بەهار عومر و ئەجەل گوڵچینە بێ تۆ سروشکم قرمز و دیدەم سفیدە ڕوخم زەرد و لیباسم شینە بێ تۆ فەرەح ڕابورد ئەبەد بێ تۆ عبور کا. بە ڕووی دڵما خەفەت پەرژینە بێ تۆ. لە چنگ غەم سەیدە سالم وەک کەبووتەر لە دڵیا میخلەبی شاهینە بێ تۆ. دڵ لە ناو چاهی زەنەختا قەت بە من نایە بیروون. حەپس و زیندانی نییە وەک تۆ چ کافر سەرنگوون. وا دڵی هێنامە جۆشش جونبشی گێسووی تۆ ئۆف خودا دیسان سەبا بزواندی زنجیری جنوون. بەختی لەعلی لێوی تۆ بەستی دوو دەستی مەتڵەبم من بە ئەو تیشنەی مەکین ئەو تیشنەیە بۆ من بە خوون. پێی دەڵێم عاشق کوژی تا کەی دەکەی نەرمی دەڵێ با بپۆشێ ئاینەی گەردوون لە عەکسا بەرگی خوون. نەقدی جانم نرخی یەک ئیما تەڵەب کەی حازرە بۆ مەتاعی وا کەسێ ناکا لە بەیعا چەند و چوون. کێ بدا غەیری خودا سامانی شێواوی وەها دەست تەهی هیممەت بوڵەند مەتڵەب قەوی تاڵع زەبوون. ڕەنگە ناسح تەرکی مەنعی سالمی بێ چارە کەی گەر بڵێم جارێ بە گوێتە ڕەمزی ئەسراری دەروون. بە چین گرتوویە زوڵفت گەردی ڕوخسار چلۆن سازش دەکا مارت لەگەڵ نار بە خوێن بێ دڵ بە گەرمی بێتە سەر جەرگ ئەگەر بێتۆ دڵم شاد بێ بە گوڵزار. دەڵێم وەک قامەت و ڕووتە مە و سەروو گەر ئەم ساحێب قەبا بێ ئەو کولاه دار. ئەگەر شەبها بە بێ تۆ خوابگاهم پەڕی قوو بێ لە پەهلوو مایە وەک خار. سەبا سا بێ بەسەر گێسووی یارا دەماغم خوشکە بێ بۆی مشکی تاتار. تڵوعی کرد کە خورشید ئاینەی گرت لە سوبحا عەکسی ماهی کرد نموودار. تەعالی اللە چ سحرێکی بینانە لە نەزمی خاڵ و زوڵف و چاو ڕوخسار. ڕەشی کرد و بڕی خەم بوو موزەیەن بە غازە و سورمە و میقراز و پەڕگار. بە سونبول زاری زوڵفا کەوتە ناو باخ لە شەودا دڵ وەکوو شەبگەردی وشیار. چنی، گرتی، گەزی، بۆی کرد و لای دا، بەنەفشە و سونبول و سێب و گوڵ و نار. لە وەختێکا لەگەڵ تۆ ئاشنا بووم، نە مانع بوو، نە حاجیب بوو، نە ئەغیار. بە ڕووما وا لە ئەبرۆ تیغی کێشا، وەکوو سەیفی عەلی بۆ سەفی کوفار. نە پێی ڕۆیین نە ڕێ بۆ دەستی کۆشش، ئیلاهی کەس نەبێ وەک من گرفتار. دەکێشێ خوێنی سالم حەرفی ئیسمت، وەکوو مەنسوور ئەگەر ببرێتە سەر دار. لە زیندانا کە بێ هەمدەردم ئەمڕۆ ئەسیری ناکەس و دڵبەردم ئەمڕۆ لە دارولحوزنی دووریدا سەبا بوو گەیاندی نامەی هەمفەردم ئەمڕۆ لە پام گەر بەندە دەر وازە لە مەیلم دڵم لاتە زەبوون و زەردم ئەمڕۆ. گلەی ناحەق مەکە پرسی دڵم کە ئەگەر بێ مەیلە من نامەردم ئەمڕۆ. بە سروەی فێنکی بادی شەماڵت بووە هاوین لە ئاهی سەردم ئەمڕۆ. خۆشە گەر تۆ لە پەروازی وەکوو مەل ئەمن پابەندی بەندی فەردم ئەمڕۆ. ئەگەر چی بولبولی سەر خاری جرم تەمەننای عەتری عەینی وەردم ئەمڕۆ. قەریحەی شیعرەکەی پێشووم نەماوە ئەوەند خەستە و دەروون پڕ دەردم ئەمڕۆ. بە دڵ دەستی دوعای بەرزە کە سالم بەرەو شەمسی جەماڵت گەردم ئەمڕۆ. لە ڕازی دڵ ئەگەر تیرت خەبەر دا دەدەی دەستی نیگارینت بەسەردا. شەتی خوێن دێ بە ڕووما گەر لەتی جەرگ دەمی ڕێگەی پلوسکی دیدە بەردا. قبوڵ نابێ حەجی کەعبەی ویساڵت ئەگەر دڵ حەڵقەی ئەو زوڵفە بەردە. ئەوەند عوقدەی نیهانم کەوتە ناو دڵ دەترسم مایەی ئەم دەردە دەردە. لە جێی تیرت دڵم دەردێ لە سینەم بە ئیستیقبالی تۆ گەر بێی لە دەردە. دەڵێم وەک قامەتت دڵگیرە سەرویش ئەگەر سێب و گوڵ و سونبول سەمەردە. لە بیمی جەور و ئومێدی تەرەحوم دەلەرزێ دڵ لە حاڵاتی نەزەردە. ڕەوانم بێ نیساری بەرقی شمشێر ئەگەر بۆ کوشتنی سالم خەبەردە. لە وادی فیرقەتا ڕۆژم وەکوو زوڵفت شەوی تارە بە یادی چاوی بیمارت دڵم دایم بریندارە. مەگەر بەعیز بە یجرانە وەیا لێڵاوە بیناییم کەوا ڕۆژی ڕووناک ئەمڕۆ لەبەر چاوم شەوی تارە. لە فیرقەت نەوگوڵی باغ و بەهاری عاڕزی یارم بە ئەشکی ئاڵی گوڵگوونم سەراپام ڕەنگی گوڵنارە. کە یادی پیرەهەن ئاڵی دەکەم دڵ وا بە تاو دەکوڵێ سروشکی جۆششی گریانی چاوم ڕەنگی گوڵنارە ئەگەر ئاهم گەلوگیر بێ لە دەورم شینەکەن یاران هەموو شەو دەفعێ ئەم عیللەتە قانوونی بیمارە. لە حوسنی دڵبەران گەرچی سەنەندج گوڵستانێکە، بە بێ دڵبەر لەبەر چاوم چ وێرانە مەکانێکە. سەبا وەک پەیکی شیرین دەو خەبەر کە شەهسەواری من. لە دووری تیری باڵای قامەتم کۆنە کەمانێکە. موسەخەر بوو جیهان یەکسەر لە سیحری عیشوەی چاوی، بە کێشی خۆی لە شۆخیدا ئەویش ساحێب قڕانێکە. جەوابی دامەوە دڵبەر لە شەرعا کەوتە سەر شاهید زەمانی بۆسەیە بۆ من لە بی لەعلی زەمانێکە. قیاسی قەدی باریکی لەگەڵ موژگانی مۆر ناکەم لە لای ئەربابی هۆش و مەعریفەت. سیڕڕی نیهانێکە. وەکوو تێدەفکرم ئەم زوڵمە ناپرسن بڵا مات بم لە شوعلەی پەرتەوی دوو هەفتە ماهی دڵ کەتانێکە. لە دڵ پەیکانی کول نابێ عەجەب سیحرێکە بۆ تیژی لە پەهلووی سەف مژەی بۆ یەکتری هەر یەک فەسانێکە. لە وەختی ئاشتی ئەودا جیان فیردەوسی عەلایە لە حینی خەشمیا بۆ عاشقی ئاخر زەمانێکە. سزای خۆی دی قەڵەم سالم ئەتۆش سەر دامەنێ وەک ئەو زەمانە تیغە غەم میقتاع چ تەقریر و بەیانێکە. هەر بە عەمدەن یاری من بێ پەردە قامەت دەردەخا. مەحزی کیزبی مودعای دەهری قیامەت دەردەخا. سیڕڕی عیشق و دڵ بە خوێن بوونم بە سێ نۆشی، وەلێ ئەشکی ئالوودەم لە ڕوودا بەس عەلامەت دەردەخا. تەرکی مەی بۆ من بە جوز ئەفسوردەگی نەفعی چ بوو؟ کاری بێ مەعنا چ زوو شێوەی نەدامەت دەردەخا. موقتەزای خوێنڕێزییە چاوت کە بیمارە ئەبەد خاسە بۆ قاتیل لە دونیا. حەق شەئامەت دەردەخا. من وتم تیغی برۆت ساودا بە قەسدی، ئەو وتی پیری عیشقە سالم و یەک یەک کەرامەت دەردەخا. کشا گێسوو بە گۆشەی ڕووی یارە چ جنسێ بێ لە مارە بێ بەنارە. پەزێرای ڕەنگی من بوو ئاینەی ڕووت خەزانم دی لاغۆشی بەهارە. تەزەرووی دڵ دەخوازێ بازی چاوت کە گەردش کا لە تەیرانی شکارە. بە تەحسیل مەتڵەبی چەندێ بەریدە کە بگرێ دامەنی دارە نەدارە. دەسا چۆن دامەنت بگرم کە مەیلت ئەوەند ساردە نەما پەنجەم لە کارە. سەری تەسلیمی داوە نێرگسی مەست بە دیدەی تۆ لە هەنگامی خومارە. لە ئەشکی سوور و سوێری خۆم دەبینم گوڵستانێ لە خاکی شۆڕەزارە. دڵی دڵبەر کە مایل بێ بە غیار نییە تەدبیری سالم جوز مدارا. پڕچینی زوڵف و پەرچەم نەقشن لە ڕووی یارا وەک میللەتی مەجووسی هەر دێن بە دەوری نارا توڕڕەت کە دێ بە ڕوودا گەر عەینی کوفرە حوسنە بۆ ڕەونەقی کڵێسا با هەر ببن نەسارا. غەمزەت کە تیری باراند زوڵفت دڵی پەنا دا بەم ڕەنگە حوسنی ئەخلاق کێ دی لە جنسی مارا؟ مەی گەر حەرام و تەڵخە ساقی بە چاوی مەستت ئەشها لەنا و ئەحلا من قبلە العذارا. ئەی ئەو کەسە کە شەوها یادت ئەنیسی دڵمە یەک لەحزە دێمە یادت داخۆ لە ڕۆزگارە. تۆ ناتەوان و میسکین دوشمن قەوی و مونعیم سالم لاعدی وادە کوا چارە جوز مدارا. ئەگەر چی سینە بۆ دڵ وەک سیپەر بوو وەلێ زەخمی خەدەنگت کاریگەر بوو. لە وەختی حاسڵا زانیم بە تەحقیق نیهالی سەروی قەدت بێ سەمەر بوو. لەبت سەرچەشمەی ئاوی حەیاتە وەلێ بۆ کشتی من قەترەی شەرەر بوو. لە ڕەشکی لێوی تۆ غونچە شەقی برد لە خەندەت موعجیزەی شەق القەمەر بوو. دەسووتێ دڵ بە یادی ڕەنجی فەرهاد ئەویش وەک من غەریب و دەربەدەر بوو. بە بێ ڕووی تۆ فەزای باخی سەنەندج لە ناو دڵما وەکوو ناری سەقەر بوو. لە زاهید مەگرە دڵ سالم کدوورەت لە ئەسراری مەحەببەت بێ خەبەر بوو. سەبووریم دێ ببینم گەر بە خەو دیداری دڵدارم لەگەڵما دوشمنە چ بکەم ڕەفیقان چاوی بێدارم. لە پاش دەردی فیراق ئیتر لە لام دنیا هەموو پەشمە لە عومر و زیندەگی و عەیش و جەوانی جوملە بێزارم. ئەجەل دارووی شیفای من مردنە، سادەی خەڵاسیم کە، لە دەس دەردی حەیات و جەوری دنیا زۆر بە ئازارم. بە میسلی زوڵفی دڵبەر تیرە و ئاشوفتەیە ڕۆژم، بە ڕەنگی لەعلی لێوی ئاڵەدایم ئەشکی گوڵنارم. بەهەم نایە لەبەر کورتی لە هەرس و ڕشتەی ئومێد، یەهوودانە فەلەک عوقدەی ئەوەندە خستە ناو کارم. نومایان کە سەبای ئیعجاز یوسف وەختی ئیمدادە، غوبار بێنە لە کۆی جانانەوە بۆ دیدەی تارم. بە یەک دڵ بۆ دڵارامێ بە دڵ مەجنوون و خوو سەنعام، خەیاڵی زوڵفی لەیلایە بە دایم بەند و زوننارم. لە حیرسەی غەم بە لەب گەر ئاشنا بێ شەکوەی دووری، دڵی عیسا بە جۆش دێنێ سەدای ئەفغان و هاوارم. لەگەڵ دونیا بە شەڕ هاتووم و کۆ نادەین دەسا یاران، فەلەک چەرخێ ترە یا من ئەزەل جان سەخت و بێ عارم. کەسێ تەفتیشی ئەحواڵ کە بڵێ ناسالمە سالم سەبا تەشریفی خاست گەر دەچێتە مەنزڵی یارم. بێم ڕەقەم کەم گەر لە شەرحی غەم کەمێ ماتەمێ دەگرێ دەروونی عالەمێ. بێتە یادم هەر سەحەرگەه ڕووی تۆ دێ بەسەر ڕووما لە هەر چاوم یەمێ. چاوی من مەخفی دەڕێژێ ئەشکی خوێن نەک بزانێ دەردی دڵ نامەحرەمێ. تا بەکەی لەم کارە کۆتاهی دەکەی ئەی تەبیبی دەردی کاری مەرهەمێ. بەندی دێوی میحنەتە کاووسی دڵ. سا لە وەسڵت بۆ نەجاتم ڕۆستەمێ. بۆ منی پڕ غەم چ حاسڵ تەرفی باخ. خاسە گوڵ گەشتی چەمەن بۆ بێ غەمێ. سوحبەتی حوور و بەهەشت و کەوسەرە. جۆی بار و سەبزە زار و هەمدەمێ. دیدە نابینێ بە غەیرە زوڵفی یار هەر تەرەف وەک کاری سالم دەرهەمێ.